بەڕێوەبەرایەتی وەقفی سونی لە کەرکووکڕەتی دەکاتەوە مامۆستایانی ئاینی و کارمەندانی سەر بە بەڕێوەبەرایەتیەکەیان پەیوەندیان بە داعشەوە کردبێت. ئەحمەد جەبیل بەڕێوەبەری وەقفی سونی لە کەرکووک لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ئاشکرای کرد. جگە لە سنووری حەویجە کە لە کۆی زیاتر لە 350 مزگەوت لەو سنورە چەند کەسێک کە تەنها ئیمام بوون چوونەتە نێو داعش، ئەگەر نا هیچ مامۆستایەکی ئاینی لە ناو شاری کەرکووک پەیوەندی بەو گروپەوە نەکردووە. ئێمە لە 31 وەختی هجوم کرا سەر کەرکووک، مدیریە وەختی سنی گەورەترین مدیریە متەزەرر بوو لەم هجومە. زۆر لە مزگەوتەکانی داخلی شاری کەرکووکمان ئەزیەتی خوارد. ئێمە تەقریبەن 4 کادرمان شەهید بوو. زۆر ڕاگەیاندن هەیە یان مواقعی تەواصل ئیجتماعی باسەکەکەوە کادرێکی زۆر لە ئەوقاف زمنی داعش بووە نەخێر تشتیوانیە. ئێمە ئەو کادرەی بووە چوار پێنج نەفەرمان هەبووە، شکمان پێ هەبووە، ئەوش تەحویلی ئاسایشمان کردووە و ئەمنی قومی بە کتابی ڕسمی جوابی بە مای داوایتەوەکەوە. ئەوان چواریان هیچ تاوانبار نینە، هیچیان لەگەر داعش نینە، یەکەچیان مەسیری مەجهولە تا ئێستا نازانین. لە سنووری پارێزگای کەرکووک زیاتر لە 1000 مزگەوت هەیە و لە نێو شاری کەرکووکیش ڕۆژانی هەینی زیاتر لە 300 مزگەوت و تاری هەینی ئانتیادا دەدرێت. مامۆستایانی ئاینی دەڵێن مزگەوتەکانی کەرکووک و مامۆستایانی ئاینی ڕۆڵی بەرچاویان هەبووە لە هوشیارکردنەوەی خەڵک لە مەترسیەکانی بیری توندڕەوی و کارکردن بۆ بەرەنگاربوونەوەی هەر بیر و بۆچوونێک زیان بە بنەمای پێکەوە ژیان لە شارەکە بگەیەنێ. بە جهود هەندێک لە مامۆساکان ڕۆشنبیریەکان لە کەرکووکە و هیچ مەجالێک نەدریاوە ئەو فکرە متتەطرفە بێتە ناو کەرکووکەوە. ئەوەش کە هاتوو بوو چۆن لێ نەزیل بوو، ئەسیل نەبوو لە کەرکووکە. مامۆساکان کەرکووک الحەمدللا بەگشت مەدارسەکانەوە، الحەمدللا کەرکووک زۆر باش بوو. حتا ئیساگەش دەورەی ئەو دەوراتاکرێتەوە لە مزگەوتەکاندا خەڵک تەلەبەت تەوعیا کرێت بۆ ئەوەی کە تەعایش سلمی بێت لە کەرکووکە. کە تۆ ئەبینی لە شاری کەرکووک کۆمەڵێ مەزاهیب و دین و ئەدیانی جیاوازی تایە، تا ئێستا بە درێژایی مێژوو ئەلحەمدللا پێکەوە ژیاون و ئیسلامیش لە سەروی هەمێنەوە زیاتر ڕۆڵی کاریگەری پێکەوە ژیان و ئاشتیانی هەبووە. ئەو کاتیشی کە با بڵێن ئەو وەزع و داعش و کەهاتۆتە ناو کەرکووک و ئەو وەزعی کە ڕووی داوە، مامۆستایانی ئاینی ڕۆنێکی زۆر کاریگەری ڕاستە و خۆیان هەبووە لە پەرپەرزدانەوەی ئەم فکرە توندڕەویە. مامۆستایانی ئاینی بوونەمایی ئەوەی چونکە مقابلەی فکر بە فکر ئەکرێ، مامۆستایانی ئاینی بوونا کە خەڵکیان وشار کردوتەوە. هەر لە سەرەتای هاتنی داعش بۆ عێراق و شەڕیە و گروپە لەگەڵ پێشمەرگا، مامۆستایانی ئاینی و قوتابخانە شەرعیەکان و مزگەوتەکانی کوردستان و کەرکووکیش ڕۆڵی گەورەیان لە ڕووبەڕووبوونەوەی بیری توندڕەوی و وشیارکردنەوەی هاونیشتیمانیان و بڵاوکردنەوەی ئاینی پیرۆزی ئیسلام وەکو ئاینی پێکەوە ژیان و تەبایی و لێبوردەیی گێڕاوە. بەڵام ناو بەناو بە شێوەیەکی پلان بۆ داڕژراو دەویسترێت ناوی کەسایەتی و دەستگای ئیسلامیەکان بە بیری توندڕەویەوە بلکنرێ، کە زانایان و کەسایەتیەکانیش دەڵێن ئەم هەنگاوە ئامانزدارە و بە پلەی یەکەم پلانی لە کەدارکردنی کەسایەتی ئەوانی لە پشتە. چیانوری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.